بەشداری نزیکەی 2000 خانم لە ئەنجومەنەکانی چەمچەماڵ و تەکیە و شۆڕش و بەردەقارەمان و قەڵاسێوکە و بازیان و ژمارەیەك لە خانمانی سلێمانی و کەرکووک تاقیکردنەوەی چلینەی خانمان بەڕێوە چوو. پرۆژەی چلینەی خانمان لەلایەن بەشی پەروەردەی مەڵبەندی چەمچەماڵی کۆمەڵی دادگەری و سەرپەرشتی دەکراو. ئامانج لە پرۆژەکە ئاشناکردنی خانمان بوو بە فەرموودەکانی پێغەمبەری سەروەرمان و بەردەستەکردنی لە ژیانی ڕۆژانەی خێزانەکاندا. یەکێک لە تایبەتمەندەکانی کۆمەڵی دادگەری کوردستان گرنگیدانەتی بە بوارەکانی پەروەردە بە هەموو شێوازەکان. ئەم ساڵ ئێمە وەکو بەشی پەروەردەی مەڵبەندی چەمچەماڵی کۆمەڵی دادگەری کوردستان بە پێویستمان زانی ئەم پرۆژەیە بکەینە خزمەتی خانمان کە ناوی چلینەی خانمانە. دیارە ئەمە لە کۆمەڵی فەرموودەی پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم پێکهاتووە، دابەش بووە بەسەر کۆمەڵی بابەتی جۆربەجۆرە. سەرجەم فەرموودەکان پەیوەندیان بە ژیانی تاکی موسڵمان و ئافرەتی موسڵمانەوە هەیە. چۆن ئێمە کەسێکی تێ گەشتومانەوە کەسێکی پێگەشتومانەوە چۆن خێزانێکی بەختەوەر دروستەکەین. ئەمڕۆکە وەکو خۆتان ئەیبینن تاقیکردنەوە ئەکرێت لە سنووری مەڵبەندی چەمچەماڵی کۆمەڵی دادگرا. سەرجەم ئەنجومەنە جیاوازەکان لە شوێنە جیاوازەکان تەنانەت ئێمە بەشێک لە بەشداروانەوە لە کەرکووک و لە سلێمانیشەوە بەشدارە من لەگەڵمانە. ئومێد دەکەین کە ئەمە هەنگاوێک بێ بۆ زیندووکردنەوەی فەرموودەکانی پێغەمبەرمان سەلی الله عەلەیهی وەسەلەم، چونکە ئێمە ئەزانین هەوڵی لابەلا ئەدرێ بۆ تێکدانی خێزانەکانمان، بۆ تێکدانی کوڕوکچەکانمان. لە بەرامبەریشە ئێمە ئەم جۆرە پرۆژانەمان هەیە. چاودێرانی پرۆژەکە پێیان وایە ئەم جۆرە پرۆژانە پێویستی و ڕووناکەرەوەی ژیانی خانمانی موسڵمانن لەم سەردەمی بەلاڕێدابردنەدا. پێویستە لەم جۆرە پرۆژانە بەردەوام. ئەم پرۆژانە زۆر زۆر زەرورە بە تایبەتی لە کاتی ئێستاەیە. ئەم چینی گەنجە کە ئێستا بڵێن عەسری ئەوەیە کە ئینسان بە ئایپات و بە کۆمەڵێک ئەم ئەلیکترۆنیانە خۆی خەریکەکە، کە کاتێ پرۆژەیەکی ئاواییەوە پاشان پاداشتی هەیە لە باتی ئەوە، ئەم پرۆژانە یعنی بۆ خۆی لە خۆیە دەستکەوتێکی زۆر زۆر گرنگەوە. من وەکو خۆم کە چاودێری بڵێن ئەم پرۆژەیەم، دەستخۆشی لە ستافەکە یەکەم لە هەموو چاودێرەکانی ترەکەم. شکر بۆ خوا، زۆر بە شێوازێکی جوان و بە شێوازێکی باش بۆ پرسیارەکانیش، یعنی هەموویان پرسیاری ڕوون، پرسیاری ئەوەی کە ئینسان لێ تێبگە و هەموو ئەو نامیرکەیەش هەمووی بۆ خۆی حیساب بکە. هەر یەکێ لە فەرموودەکان بۆ خۆی کتێبێکە، نەک تەنها بڵێ فەرموودەیەکە. بەشداربووانی پرۆژەکە دڵخۆشن لە بەشداریکردنیان و وەکو خۆیان دەڵێن سوودی زۆریان لە فەرموودەکانی چلینەی خانمان بینیوە. هەروەها بە گرنگی دەزانن هەمووان سوود لەو فەرمودانە وەربگرن و لە ژیانی ڕۆژانەیاندا ڕەنگ بداتەوە. مانگی زیاتر هەر خوێن ناڵێم وەکو گوتم هەمووان هەر حەزمان ئەلحەمدوللا ڕێگایمان گرتووە، هەر بە جدی هەمووان خەریکیم. ڕێگرم نییە یارمەتیشمەکە بدە ناڵەکانی تر ئەوشتی بزانم پێمەڵێن. مامۆستاکانیش ئەلحەمدوللا لێرە زۆر فەرمان دۆکان لەگەڵمانە دەرسمان پێڵێن دەرسە قورئان حەفتان بۆ کارشتم بین زۆر دڵ پێخۆش زۆر پێخۆشە، یعنی کە خەڵک دێ بۆێرە وازانم بۆ من دێ زۆرم پێخۆشە. لەبەرچی لەبەر دینی خوای گەورە حەزەکەم دینی خوای گەورەیە لەگە شەیابێ، چونکە ڕۆژگارێکی زۆر ناخۆشیە کەوتوویا. یعنی ئەو ئافرەتانی بۆێرە من شەڵە قەزەرە ناکەن هەر لەم ناڵەوە تا گەورە سەرەتا. بسم الله الرحمن الرحیم. بەناوی خۆی بەخشەندە و میهرەبان، سپاسی خۆی گەورە ئەکەین کە توانیمان لەم پرۆژە جوانە، پرۆژەی چلینەی خانمان، بەشداری ئەم تاقیکردنەوە بکەین. بەڕاستی ئەم پرۆژانە سوودێکی زۆر ئەگەیەنێت بە خانمان و کچانی ئێستا، و سپاس بۆ خۆی گەورە کە توانیمان بەشداری تیا بکەین و دەستخۆشی لە چاودێرە بەڕێزەکان ئەکەین و هەروە ئەوانشی کە یارمەتی دەریان بوون. چلینەی خانمان لە دووتوێ کتێبێکدا مشتێکە لە خەرواری هەزاران کار و پرۆژەی سوودبەخشی کۆمەڵی دادگەری کە هەمیشە لە خەمی پەروەردەی تاک و خێزانەکان و پاراستنی بەها ئاینی کۆمەڵایەتی بەرزەکاندایە. ڕێبین حەمەد، کەناڵی پەیام، قەزای چەمچەماڵ.